فاتورەکانی ئیدی لەگەڵ ئیس ئەو پاشگران گرنگن ساڵانە پرسیارشان لێ دێتەوە لە بابەتی دەنگەکانە تەبعاەن سەرتا پاشگری ئیدی یاخود دی کە زیاتر بە ئیدی دێ ئەم پاشگرە سێ دەنگ دروستەکە دەنگەکانی د ت لەگەڵ ئید باشە د ئید بزانین چ کاتێک دەنگی ئید دروستەکە چ کاتێک ت چ کاتێک د بەرکەم بە ئەوانێک تر ئەڵێ ئەگەر هاتوو لە پێش خۆیەوە لە پێش ئیدەکە لە پێش ئیدەکە دەنگی ت یاخود دێمان هەبوو ئەوە ئەو ئیدە بە ئید ئەخوێنرێتەوە ئید بە ئید ئەگەر هاتوو پێش ئیدەکە پ ف ك س ش چێمان هەبوو ئەوە ئەو ئیدە بە ت ئەخوێنرێتەوە ئەگەر هاتوو نە ئەمە بوو نە ئەم دوانەش بوو ئەوە بە دەنگی د ئەخوێنرێتەوە دیاردە سەیری کە لە دوای هەردوو دەنگی دێ و ت دێ و ت بەی دەخوێنێت سەیری کە براندد ئیدەکەمان هەیە باش پێش خۆی چ دەنگێک هەیە دەنگی د کاواتە ناڵی براندت یان براندد ئەڵێ براندید دید ئیدە ئید براندید دێ هاتووە دیسایندید دیڤایندید رانتد هاتووە رانتد هەموو ئیدە دیەکە هاتووە تیەکە هاتووە ئاشتانی بە پیچی جای بکەیتەوە ئەگەر هاتوو دەنگەکەت لە بنەکە بە پیتیش تە هاتووە تە هاتووە هەر کاتێک ت یاخود دی هاتەوە بزانە ئەم ئیدە دەنگی ئید دروستەکە دەنگی ئید زۆر ئاسانیشە لەبەرکردنی سەیری کە ئێمە ئەڵێین دەنگی ئید باشە دەنگی ئید خۆی دوو پیتی تیایە وای ناوکانەکە ئەوەی ئێمەش دوو تەنها دوو پیت دروستی دەکەن ئەویش پیتەکان چیە دی لەگەڵ تی تی لەگەڵ دی تەنها ئەم دوانە و هەروە ئەگە بتوێ ئاسانتری کەی بۆ خۆت تاکو بینەستەوە ئەم تیە وا خاڵکە هە نوکتێکی لەسەرە ئەم نوکتەیەوە تا یەکە ئەم دێژ واتەوە واتە هەر ڕێک هێمادەنگەکەی خۆی دووپیتەکەت پێ لە کام دووپیتێ دروستیەکە تێگەیشتن تێگەیشتن بەسەر دەنگەکانی ئەو دەنگانی کەوە ئیدی بە ت دروستەکەن وەکو سناچت دەنگی چێمان هەیە چ سناچت بوکت کت کتە هەڵپت پت پاست ست هەیە فلۆرشت ش لوکت کت سماشت ئەوە شەر بە هەمان جەر وسڕاتە بوو کۆدێکت بۆ دروست کرد بەڵێ مامۆستا کۆدێک بوو وسڕاتکاری بینەوە کشم جفس کشپ وایە لەگەڵ کشپ جفس جفس دەست خۆش تاو وتمان ئەمانە دەنگی هین دروستەکەن دەنگی ت سەریکە کێیەکە ئەمە کێ ئەمە دەنگی ش ئەمە دەنگی پێ چیپس ئێفەکەش لەگەڵ یە کشف تاو عەفوون ئەمە کشف نیە کشف جپس بەو جۆرە پێکە و ئێسەکەش سێەکە دیایەتی ما دەنگی تێ دروستەکەن جاگەر خۆش تاوەکو باشتر بێت لەبیر نەچێتەوە بۆ منە تۆ کۆدەکەت لەبەرە بەڵام نازانی کۆدی چیە لەبەرت کردووە بۆ منە بڵێ کشف چپس تارە هاوڕەکە تێنای تارە ێ بڵێ کشف چپس تارە کەوتە تارە واتە ئەمانە دوای خۆیان چ دەنگی دروستەکەن ت تارا بێت تەرزە بێ هەر هاوڕێکت ناسیا کوچێکە ناوەکەی بە پیتی ت دەست پێ دەکە لە مەز گەیشتن مەسمەتیە تێکە لەبێ نازانی کامێرە باش ئەگەر هاتوو حاڵەتی ئیدەکە و چپسەکەی بشڕاش نەبوو ئەوە بزانت دیە دیسترۆید هی هاتووە ئایی لەوەدا هەبوو نەخێر لەوەدا هەبوو نەخێر کاتە دیە دیسترۆید ئەگەر لێ مەڵە مامۆستا ئیە دێ ئەمە حاڵەتی ئیدە نە ئەمیە هی ئێرەیە هیوایەکەی خۆیەتی فراید دیپەند هێ هاتووە کلایمد بی هاتووە ستەیت وای هاتووە پلەجد ئەنلەڤد ئەتوانین بڵێین ئەگەر هاتووی لە پێش ئیدەکە بزوێن هات بزوێن ئەوە بزانت دیە بزوێن هات دەنگێکی بزوێن ئەمە شاز خوێندنەوەی ئیدی تێگەیشتن بەڵێ زۆر باشە ئەم وشەیە چۆن ئەخوێنرێتەوە ئیناس ئەم ئیدە بە چی ئەخوێنرێتەوە
بعد مامستا بعيد بعيد لاستد كنت باش قلت ياك وتما تياك وحساب كان سيدي سرا سيكي لي سرا باش عن كاين با اي اس ياخذ اس باش كيراكا اي سي دنجي جاوز رزاكا ز س از اوكي از دروزاكا از ز س على بركه ز س ج ج ش ش امانه دنجي از دروزاكا لا توي دنكاني اوكي ساتم ز س ج ج ش ش دنجي از دروزاكا امانه passes ساعتوا pages جهاتوا دنجي ج دي ثريكا changes جهاتوا watches watches جهاتوا شهاتوا جهاتوا ساعتوا واروا ساعتوا process زاتوا عفوا دي دابا زي اما شاصنا تو نهار بوله بريان كي سيريكا بكم الله كان اغا لازمان انجليزي تبلم لا تنگ كان زمان انجليزي نزكترين تنگ لزيوتيا على السي ما مستا ز س فتبي كولاتن ز س عدي لا هما دنگ كان ج لتيون زيكلا ج عدي ش لا ش ان ش ش ج ج انا لكو نزيكن اشتاني خود ياري بو شكم كيتو شتي كان ندرس كاين كيتو انا شدرس كا اكو بيسرا اي دنگ كان جوند سير سمن هيز درس نابي ها بتوانن ما صيت لي درس ناكي شو بدي تاخذ كنا ودار كوهي درس نابي ها هلا ياخد تش سقط شنجوانيا او جورا سز تش ان تش باشا اما انا اسانا سيريكا تشي لقل جي سز تج ان تش تو لير داتي اكي الا ما زي لير دابي با جي وارا اما جي لير دابي با تشي ابرو عدم اوام اصان كاري بوتا اما يز باشا سيكا بيشتر باس ماكر وثمان كفتا فيتا ارا ثيكاش س Memphis فاتوا بليفث بليفث فاتوا روتس تاتوا كاتس تاتوا لوكس كاتوا مابس باتوا نابس باتوا تيكس كاتوا اما مثل ما تقول لبريكا كيف تبيسا كيكا فيكا تيكا ثكش ورات ما ثيكا واتا س بو ازاني كوا كودي س اگر یکی لب نگانی سر و نگو اول دنگ که زه سیوز سیری که و هتوا هیچ کم نکو دکم پیتیا نگو این هتوا دبلیو هتوا بوی هتوا وای هتوا وای هتوا ال هتوا این هتوا ای هتوا او بزوی نکن حالا کوچم تیایی نیه همی با زه اخوان رتوا تگشتن بله زار باش مش فاش گره کن بو بابین سر حال زار نکن The correct phonetic symbol of the letters ES in teeth is اما هوا پیش خود چهتوا س اتمن کفتا پیسا س چه دنگه بو؟ ایس ای دست خوش The sound D is found in dash دنگی D لکمی انتایا اما که اتوا اما کشب کلایمت تارا اما تی بو وایا اما حالایا حالتی که اکبو کلایمت به اتوا من اما تیانیا پلاما اما حالایا تیانیا ای ان بی حالایا The correct phonetic symbol of ED in listen it.
این هاتوا او بزن اینکا هینا او ایکا اوزما انا دلتا چیا؟ دی دی The letter S is not pronounced as S. BTS بکو S نخوین رتوا بکو دنگی S نخوین رتوا بکم دوانه دا اوزما حالتی سیا که چی بو؟ کفتا فیتا اما opens اما سیا که بو Passes, I must say, yeah. Roses, I must say, Zeka, Bukata, all of them. All of them. The suffixes, what are Pausgur? Prefixes, Pesgura, suffixes, Pausgura. I got a little axi extension. Suffixes at the end of the word, the Kotayu Shirade, Balam prefix at the beginning, the Sertarade. But suffix ED, the Kandriata Bokute. I come to Shanada. من تکاتک دنگی تیا اگر هاتو حالتا کیتی بو اوی کشف started اما تیا آیا تیا ای بو این نفر او با ای تیا یا کیتی بو کشف بلا تیا ای بو بلا تیا ای نبو عدد دیگه تیا بو نخیر کاتا اولای براز بی باشا The suffix pausgiri ed لو شيء watched carries the sound dash دنجي تيبو سي دي ايدي نا ايدي بو ناخر ماسو تي نا شيء حالتي شيكا بي راسه بي تي اوتمان كشف تشبس نا شيكا شيكا كشف تشبس تارا اوتمان تاركا تي The suffix S, پاسگیری S, بزه دخمه داره تاولو شی بو شایده. Boys, اتمن ها وایکا هیچین یا وایه اما طاقه. Views, دولیو کش تر هیچین هر زه اویش. Boys, اویش هر طاقه. All of these, سر همویان آله. ما اگره چی کرده وایه. But dash, the suffix ED is sounded as the. بلان لو شی بو شایده. ED با ده اخمه داره تاو. ED با ده. Looked, آیا که که تیا بو؟ که که بو تی بو. اما حالا یا پیکه بود چه بو؟ ایشار بود چه بو؟ وایا؟ بله وایا ای جیکه بود چه بو؟ جیکه بود چه نبو که آتا دی Find out the word that doesn't carry the sound T او که ساوندی تی تی یعنیه که تی ای بودی خود اکا؟ بله بله و تی ای بو؟ وی؟ نخیر K, Tiaibu, Bale. Sh, Tiaibu, Kishif. Tiaibu, Kata, B. All Jala doesn't carry, Halinagre. All right, we still have to take The word dash carried the sound D. Kamushe, Dengi D, Tiaia. Dashed, Dengi Sh. Nahir, I should come, Dengabu. Bo, Tibu. Danger, G. G. آیتی آیتی دنگی ده؟ بله نخیر چه بودی نخیر؟ اخوان امسا که دیگه آنی دیگه رحمت لبه اها یکم اوار باسی کتایو شکا نکنیم بوی لیدک تو لکت دنگی که که بو چه بو؟ ته بو ایش او ته او شر ته ایک همه ده ولایم راست؟ بی خواه بیا نوصل بیا نوصل دلیل دراسته نه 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 لو گران ورنا سلاما زانی شکر کنم یتر بخوتم باشا کلیپت ام ایده بت سرخ نگیرتا بت بت چون زانی پیکا بت جی کا اچو بت سی بت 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 جی هاتوا درگ بت اوشگا کی هاتوا ت جی هاتوا د د K hatwa.
T. T. Chez à toi. T. T. Pi à toi. T. Yeah. Di à toi. D. Na, ide. Ide. Outman, te legal ide ka? Ha, palaman, palaman. Seh à toi. T. D. T and D. D. D and T. D, asa T. Bochi T. I never TV. I know not on the good kiss of tips. Say again. Asa T. Tawat T. Mansa. But an ES again. Races. Tatua, Seattle. But Ba T. I said. Erika. I'm sorry, I'm going to send a little boy. Is a catibu? This a legal chis legal chis. I did say a catibu of the pizza. Bash. Let the tattoo say to what must says it. Says Katatia is Patua. This I kept the pizza. Ama essa. Behatua. زي تانية سهاتوا من سز كاتا يزا prizes سهاتوا أوشان هلزا فهاتوا نكفتا بيثا يس يس فياتوا ز زتا جياتوا زتا فهاتوا يس Yes. Kamiana? Yes. Yes, master. S. Diatwa? Z. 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 Degishten? Bolo. Zervash. Inshallah, we'll see that too. Quota that's sitting a cannabis, Paula Canu. Bitten a bit in a cannabis. Satan here, Serian? Nahed. All the Malay Hotamus Navasho Kodana. ام سز چز ان چش لگل ما ایتر به همانجر او بشراو ام ایدیش تیکا ان کتی خنا سر بوی بلان ایدیکا باشا تو اتری ان شاء الله بو تا انرم تاخر نه در بار ای دی اس ان تایم ده دیل ماشاءالله